باس لە کاریگەری یاریە ئەلکترۆنەکان ئەکەین لەسەر هەڵسوکەوتی منداڵ. ئێستا ئیتر وردە وردە کە زۆر جار لە پشووەکاندا منداڵ زۆر جار یەکێک ئەمە دوایەکەم بە پرسیار ئایا هەڵە بووە یان هەڵە نەبووە کە دایک و باوک بەڵێنیان ناوە بە منداڵەکانیان کە لە پۆلێک دەربچن وتێتی ئەگەر دەربچی PlayStation ێکە بۆ کڕم، video game ێکە بۆ کڕم یان Xbox ێکە بۆ کڕم. زۆر یاری هەیە ئێستا لە بازاڕەکاندا. ئەمە لە ڕووی دەروونی و لە ڕووی پەروەردەییەوە دروستە ئەم جۆرە بەڵێن پێدانە بە منداڵ؟ ڕەنگە دروست بێ بۆی کە تۆ منداڵەکەت وا لێ بکەی هانی بدەی بۆ ئەوەی کە سەعی بکات و دەربچێ، بەڵام دواجار هەر خۆت گلەیی بکەی لەوەی کە بڵێی منداڵەکەم خووی گرتووە بەم یاریە ئەلیکترۆنیانەوە، هەڵسوکەوتی تێکچووە، ناچێتە دەرەوە، گۆشەگیر بووە، کۆمەڵێک لێکەوتەی تر کە لەم پرۆگرامەیا باسیەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر تەها ئەحمەد پسپۆڕی دەروونی کە ئەو وەڵامی پرسیارەکانی ئێمە ئەداتەوە. دکتۆر زۆر زۆر بەخێر بێی. بەیانی باش دکتۆر. بەیانتان باش، بەخێر بێی. بەیانی بینەرانیشتان باش. زۆر سپاس دکتۆر. یاریە ئەلیکترۆنیەکان زۆرن. بەڵێ. ئەوە جارە ناچینە ناو ئەوەی کە یاری هەیە توندوتیژییە، یاری هەیە پەروەردەییە، زۆر جۆر و بواری هەیە. ڕەنگە هەندێکیان لە ڕووی بیر و زهن و بەهێزکردنیانەوە باش بێ، بە دیوێکی ترا هەر زۆر زۆر نەرێنیەکەیتی کە ئەمڕۆ ئێمە باسی ئەکەین. بە گشتی کاریگەرییان هەیە لەسەر هەڵسوکەوت و تێکچوونی هەڵسوکەوتی منداڵ؟ بەڵێ، لە حاڵەتێکا کە کەسەکە ببێتە ئالوودەی بێت، واتە ئیدمانی بێت. باش. کە ئیدمان بوو هەر شتێکە ئیدمان بووی تەنانەت تۆ لەسەر خواردنەوەی کۆلایەکیش یان لەسەر هەر خواردنێک هەر هەڵسوکەوتێک کە تۆ بوو بە ئالوودەبوون بوو بە خولیایەکی بەردەوامی زیانبەخشە. یانی بە چی بزانێ ئالوودە بووە؟ دایک و باوکێک بە چی بزانێ منداڵەکەی ئالوودە بووە؟ چەند مانەوە؟ بەڵێ بە پێی ئەو خوێندنانەی کە لەسەری کراوە دوو حاڵەت دانراوە بۆی کە بزانین ئایا مناڵەکەی ئێمە ئالوودە بووە بەم ئامێرانە و بەم یاریانە یان نا. یەکێ لەوانە چییە؟ ئەڵێ هەڵسوکەوتەکەیەتی. هەڵسوکەوتی ئەم کەسە کە تۆ بینیت ئەم کەسە تا درەنگانی شەو تەئسیری لە خەوی کردووە، بە بەردەوامی پێیەتی، لە کاتی نانا بە دەستیەوەیەتی، لە هەموو کاتێکا یان تەنانەت دەچێتە سەر تەوالێتەکەش هەر ئەیبا لەگە خۆیا، بەم هەڵسوکەوتە تۆ بۆو دەرەکەوێ کە ئەم کەسە بەڕاستی یانی ئالوودەی بووە و ئیدمانی سەر ئەم جیهازە بووە، بەبێ ئەم جیهازە بەبێ ئەم یاریە بۆی ناکرێ. باشە لە حاڵەتێکی ترا ئەڵێ لایەنی سۆزی ئەو کەسە واتە پێی ئەڵێن emotional عاتفی ئەو کەسە چۆن ئەم سۆزی ئەم کەسە چۆنە؟ ئەڵێ کاتێک کە تۆ پێی نابێ هەستەکەی بێتاقەتە بێ یان کە لە جێگایەکە ئەبێ دوورە لێی سەیرەکەی زۆر بێزارە سەیەکەی دوورە پەرێزە سەیەکەی هیچ تاقەتێکی نییە تومەس ئەمە بیری ئەکات تومەس ئەمە پەیوەست بووە پێوەی. یەکێکە لە نیشانەکان. بەڵێ ئەڵێ ئەم دوو نیشانەیە ئەمە بۆمان دەرەخا کە مناڵەکەی تۆ ئالوودە بووە بەم جیهاز و بەم یاریانەوە. کەواتە بەم دوو نیشانەیە بە پێی توێژینەوەکان ئێمە ئەتوانین بڵێین مناڵەکەمان بەڵێ ئالوودەی بووە کەواتە مەترسیدارە کەواتە تۆ بۆت هەیە کە ئیتر بیری لێ بکەیتەوە بەرنامەی بۆ دابنێی تاکو هێواش هێواش لێی دوورخەیتەوە چونکە ئەمە کاریگەری بێ لەسەر تەندروستیشی. بێگومان جا دکتۆر هەر لە سەرەتاوە کە دایکان و باوکان وەک ئاریک ئاماژەی پێکرد وەعدێکی وا بە مناڵەکەیان ئەیەن کە ئامێرێکی ئەلیکترۆنی هاوشێوەی ئەمە بۆ بکڕن چۆن چۆنی کار کەن لەسەر مناڵەکەیان تاوەکو نەبێتە هۆکارێک بۆ ئالوودەبوون یانی نەگاتە ئەوەی کە ئالوودەی ببێت دواتر بیەوێ ئنجا چارەسەری بکات. بەڵێ بەپێی ئەو ئەدەبیاتەی کە تاکو ئێستا لەسەر ئەم یارییە ئەلکترۆنی و ئەم ئامێرە ئەلکترۆنیانە کە کراوە ئەڵێ 85% ی دایکان و باوکان پێیان خۆشە کە مناڵەکانیان ئەم شتە ئەزانن یانی شتێک نییە پێیان ناخۆش بێ بۆ؟ ئەڵێ چونکە بۆتە هۆی ئەوەی کە لە مەکتەبا باشتر شتەکان تێبگەن مێشکیان کراوەترە بێ، ئاسانتر شتەکان بەر دەستیان ئەکەوێ، بەهۆی ئەم یارییەوە پێش ئەوەی کە ئەو بچێتە بەرنامەیەکی قوتابخانەکەی ئەم زۆر شت ئەزانێ. جا وایە خۆی لە ئەسڵا. خۆی لە ئەسڵا ئەمە ڕاستە، ئەمە ڕاستە، بەڵام تۆ ئەبێ سەیری ئەوە بکەی لە کەیا و لە چ تەمەنێکا تۆ ئەم وەعدە ئەدەی؟ ئەی کە ئەم وەعدەت دا، ئەی دوای وەعدەکە چی ئەکەیت؟ ئایا تۆ کە وەعدەت پێ دابوو و کڕی، یەکسەر ئەیکڕیت و دوای ئەوە ئیتر. واتە لە کەی و لە چ تەمەنێکا گونجاوە؟ بەڵێ خۆی بە پێی ئەوەی کە تاکو ئێستا سەیر کراوە هەندێکیان ئەڵێن لە 8 بە دواوە بە تایبەتی بۆ مۆبایل کە تۆ لە تەمەنی 8 بە دوای مۆبایلێکی بۆ بکڕیت چونکە خۆ ئێستا هەموو یاریەکان چۆتە سەر مۆبایلی زیرەک یانی وای لێ هاتووە یاریەکانی تر با بڵێن ئەمە PlayStation ە و جێگای هەمووی گرتۆتەوە ئەم مۆبایلی زیرەکانە. لەبەرئەوە ئەڵێ تۆ کەی بیکڕی باشە هەندێک وایان پێ باشە ئەڵێن لە نۆ 8 ساڵی هەندێک تر ئەڵێن نەخێر نۆ. هەندێک تر ئەڵێن نا 10 باشە واتە لە هەشتەوە بۆ نۆ بۆ 10. ئەمە ئەڵێ کاتێکی باشە بۆی بکڕی، بەڵام ئەڵێ نەک تۆ ئیتر ئاوا درگای بۆ واڵا بکەیت و بە ئارەزووی خۆی بەکاری بێنێ، چونکە ئەگەر تۆ ئاوای لێ بکەی ئەم مناڵە سنوورەکەی خۆی نازانێ، کەواتە سنوور تێ ئەپەڕێنێ، سنوور تێپەڕان یەعنی چی؟ بەرەو ئەو خولیایە ئەڕوا کە باسمان کرد بەرەو ئالوودەبوونەکەی، کە ئیتر دوایی لە باتی ئەوی کە سوودی لێ وەرگرێ بۆ بەرنامەکانی قوتابخانە و بۆ کرانەوەی مێشکی خۆی، ئەبێ بە زیان لێی. چونکە ئێستا حەتا گەورەکانیش لە یابان بە تایبەتی لە یابان و لەو وڵاتانەی ئاسیای دوور خوا خوایانە کە دە دەقە یان چارەک یان نیو سەعات لە کاتی ئیسراحەتەکەیانا بە پەلە ڕائەکەنە سەر ئەم یاریانە بە تەلەفۆنە زیرەکەکەیان بە پەلە یانی ڤیدۆی زۆر document ی زۆر کراوە لەسەریان ڕائەکا نانەکە بە پەلە ئەخوا بەس بۆی یاریەکە تەواو کا. کە ئەمە کابرا لەوانەیە بەڕێوەبەرێکیش بێ، لەوانەیە کەسێکی با بڵێین پایەداری ناو موئەسەسەیەکیش بێ، بەڵام وا ئالوودە بووە بەم یاریانەوە کە ئەو مناڵیش نییە، ئەو گەورەشە. ڕاپۆرتێکیش لەسەر ئەو بابەتە کرابوو دکتۆر، زۆربەی زۆریان حەتا لە کاتی خەویشا دەستەکانیان هەر ئەجوڵێ، چاوەکانیان بەردەوام ئەتروکێت، یەعنی باسی کە مەترسی ئەو یارییە ئەلیکترۆنیانەیە کرد کە چەند کاریگەری هەیە لەسەر ئەو کەسانەی کە ئالوودەی بوون. لە خەویشا داڵغەی لای قۆناغەکانی تەواوکردنی یارەکەیە. خۆی ئەسڵەن ئەوەندە ئەم ئامێرە ئەوەندە مەترسیدارە بۆ تەندروستی چونکە لەم ئاخریە توێژینەوەیەکیان کردبوو چوار مۆبایلیان دانابوو لە ناوەڕاستیا هێلکەیەکیان دانابوو هێلکە باشە تەلەفۆنیان بۆ هەر چواری کرد هێلکەکەی کوڵان. ڕاست. یان گەنمەشامیان دانابوو بە بێ ئەوەی کە بتەقێت دایان نابوو دوو دانە کاتێک کە تەلەفۆنیان بۆ هەردووکیان ئەکەی ئەو گەنمەشامی ئەتەقی کەواتە ئەمە مەعنای ئەوەیە شەپۆلێکی زۆر سەیر لەو مۆبایلە یەتە دەرەوە جا تۆ ئەگەر ئەمەو پێ بێ من هەندێ خەڵکە بینم لە بازارا ڕێک خسوێتە سەر گیرفانی دڵی باشە یان دایمە پێوەیەتی یان دایمە بە دەستیەوەیەتی یان کە ئەخەوێ لە ژێر سەریایەتی ئێ ئەمە دایمە شەپۆلێکی لێوە دەرئەچێ ئەم شەپۆلە لەگەڵ ئەو شەپۆلەی کە بەرگی ئێمەیە و پێی ئەوترێ خەرمانە یان ئاورا یان هالە بە عەرەبیەکەی، ئەم شەپۆلە ئەو شەپۆلەی تر تێگەیا، چونکە ئەم شەپۆلەی یەکەممان بۆ تەندروستی ئێمەیە، شەپۆلەکەی ئەویش کە یەتە ناو شەپۆلی تۆوە ئەم هارمۆنیە تێکەیا. ئینجا وەرە بیەنە بەر چاوی تۆ بۆ مناڵێک کە مناڵ لە سەرەتای گەشەیایە، تۆ تا ڕادەیەک گەشە وەستاوە، جێگیر بووە، تۆ بەس خانەکانت خەریکی نوێبوونەوەیە، خەریکی گەورەبوون و گەشەی گەورە نییە، باشە بەڵام ئەو خانەکانی خەریکی گەشەیە تۆ لەم کاتەیا ئەم شەپۆلانە بەو جۆرە تەبعەن کارەساتی گەورەی تەندروستی لێیەکەوێتەوە هەر بۆیە بەڵام یەک شت ئەبێ بزانین هەندێ لە خێزانەکان هەوڵەیەن زۆر بە ڕەقی زۆر بە توندی دووریان خەنەوە یان لێیان مەمنوع کەن من ئەمە بە باش نازانم چونکە تازە دنیای ئێمە بۆ بە دنیایەکی دیجیتاڵ و ئەم شتانە لە هەموو دنیایە تۆ ناتوانی مناڵەکەی خۆ حەرام کەی لێی چونکە ئەگەر بەو جۆرە بیکەی ڕەنگە ئەمە لابا بە جۆرێک تر لابا بە جۆرێک تر پەیای بکا من کەس هاتۆتە لام لە لای خۆم لە کلینیکەکەمان بەڕاستی کچێکی شانزە ساڵ بۆ ماڵەوە لێیان مەمنوع کردووە ئەو بە دزیەوە کوڕێ بۆی کڕیوە شەوان نەخەوتووە، کاتێ دایک و باوکی خەوتووە ئەو لە ژێر بەتانیەکەیەوە خەریکی مۆبایلەکەی بووە، خەریکی یاریەکانی بووە، کەواتە تۆ باشتر وایە مناڵەکەت هەیبێ بیدەیتێ بەڵام لە ژێر چاودێری خۆتا بێ وەک لەوەی نەیدەیتێ، چونکە ئەم ئەم مناڵە خۆ لەم ژوورەیا نیە ئەچێتە دەرەوە، کە چووە دەرەوە تۆ ئاگاو لێی نیە، لەگەڵ هاوڕێکانا ئەو کاتە بە تام و شەوقێکی زۆر زیاترەوە ئەچێ بەرەو ڕووی ئەم ئامێرە، بەرەو ڕووی ئەم یاریانە، یان کە ئەچێ بەو میوانی. تێگەی ئینجا ئەو کاتە ڕقی لە جێگاکەی خۆیە بێت بەس لەبەرەی بچێتە دەرەوە بچێت بۆ میوانیەکە و. عەرەب ئەڵێ کلی ممنوع مرغوب بەڵێ بەڵێ لەبەرئەوە باشتر وایە تازە تۆ ناتوانی مناڵەکەی خۆت لەم دنیایە داببڕی. باشە دکتۆر دوای ئالودەبوون یانی باسێکی دوای قۆناغی ئالودەبوون کەین ئەوە دایک و باوکێک زانیان کە نیشانەکانی ئالودەبوونی منداڵەکەیان بە ئامێرە ئەلیکترۆنیەکان و ڤیدیۆ game ەکان و هەموو ئەمانە هەیە. بەڵێ. هەڵ ئەو گۆڕانکاریانەی لە هەڵسوکەوتی مناڵەکەیا ڕووەدات ڕەنگە دیوێکی تر بێت کە ئەوان لێی بترسن، ئەو گۆڕانکاریانە چین؟ بەڵێ، یەکێ لەوانە کە کەسەکە وەکو باسمان کرد ئیتر لەزەت لە تەنانەت کەسە ئازیزەکانیش کە یە بۆ لای نابینێ. پەیوەندە کۆمەڵاتیەکانی داوە. بەڵێ، چونکە بۆ ئەو لە کاتێکا کەسێک هاتووە بۆ لای ئەمە خەریکی مۆبایلەکەیەتی پێی ئەڵێن attention واتە ئیتر هیچ ئیهتیمامێکی بۆ ئەو نامێنێ تەنانەت کەسەکانیش بێزارەبن لەو. من خۆم کەسێکی گەورە هاوڕێم هاو بۆلام لە هەولێرەوە بڕواتان نەبێ لە ماڵی خۆما دانیشتبووین ناوی ناهێنم ئێستا کە گوێی لە دەنگم بێ ئەزانێ کە مەبەستم ئەوە لە ماڵی منا دانیشتبوو هەر خەریکی مۆبایلەکەی خۆی بوو باشە دکتۆرێکە لە جامیعە دەرس ئەڵێتەوە ئەوەندە خەریک بوو هەر قسەم بۆ کرد هەر گوێی لێ نەبوو. لە دواییە ئەی و ئا ئا سەریشی بۆ ڕاوەشانم، ئەوەندە بێزار بووم بەم هەڵسوکەوتەی کە ئەو میوانە هاتووە بۆ لای من لەو ڕێگا دوورەوە، بەڵام هیچ contact ێک نییە، پەیوەندیمان نییە بەهۆی مۆبایلەکەیەوە. لە دوایە سەری هەڵبڕی من بێدەنگ بووم، وتی فەرموو دکتۆر ویستی قسە بکەی؟ وتم نا، کە چوویتەوە بۆ هەولێر تەلەفۆنێ بۆ ئەکەم پێت ئەڵێم. وتی یەعنی چی من لێرام و من بچمەوە بۆ هەولێر؟ وتم ئاخر کە چوویتەوە و تەلەفۆنم بۆ کردی باشتر گوێ ئەگری، تۆ ئێستا گوێو لە من نییە. جا ئەمە بۆ مناڵەکانیش هەمان شێوازە یانی تەنانەت لەزەت لە نانەکە نابینێ یانی دەسێکی بە مۆبایلەکەوەیە یا هەر خەریکی یاریەکەی و نانەخوا باشە لەم کاتەیە چکە نان بەڕاستی نان خواردن تۆ ئەبێ ئەم جەستەیە ئاگای لێ بێ ئەبێ ئەم مێشکەی عاز بنێرێ هەر بۆیە ئێمە لە دینیشا ئەڵێ ئەبێ بە دەستی ڕاست نانەکە بخۆی چونکە ئەمانە هەمووی وردەکاری تیایە بەڵام ئەو کابرایە. پزیشکانی ئێمەش ئاماژەیان بەوە کردوە دکتۆر پێشتم بڕی ئەڵێ منداڵ نابێ هەر هیچی پێ بێ ئەو کاتەی بەڵێ کە نانە بەڵێ خواردوە بەوەی ئەسڵەن هەستی نابێ تێربوونی لەسەر لە مێزەکەی دەستەیە بێ. مێشکی ئەیاز نایە بەوەی کە مەعیدەی چەنی خواردوە چەنی کەواتە تۆ نەخواردوە. ئەگەر ئەم دەسە کە ئێمە فێریانەکەین ئەڵێین با بە دەستی ڕاست بێ بە پێی ئەو تێکستە دینیانەی کە هەیە ئەو ئەگەر بە دەستی ڕاست خەریکیەوە بێ ئەکید بە بە دەستی چەپ ئەیخوا. ڕاست. ئەی کە بە دەستی چەپ خواردی کێشەی تر هەیە بۆی دروست ئەبێ. ڕەنگ نییە لە عەینی کاتا یەکسەر تووشی ئەو کێشەیە ببێ بەس بە تێپەڕبوونی کات بە بەردەوام بوون لەم هەڵسوکەوتە ڕەنگە کێشەکانی دڵ و کێشەکانی تری جەستەیی بۆ دروست ببێ. کەواتە کاتی نان ئەبێ ئێمە هەموو هۆش و بیرمان لای نان بێ. بۆی ئەم جەستەیە هەم لەزەتی لێ بکا هەم سوودی لێ ببینێ. بەڵام ئەمان لە کاتی نانا، لە کاتی خەوا کە خەو شتێکی زۆر گرنگە. ئێمە چەنەها جار لەم تەلەفزیۆنەی ئێوە باسمان کردووە کە خەو چییە، لە چی پێکهاتووە. ئێ ئەم ئامێرە ئەگەر ئالوودە بوو ئەمانەی هەمووی لێکا، هەمووی لێ دوورەخاتەوە. کەواتە تەندروستی وردە وردە تێکەچێ. یەکێ لەوانەی کە دیارە ئەگەر تۆ سەیری مناڵەکان بکەی جاری وا هەیە ئاوەکەی لە تەنیشتەوەیە تۆ بەس پێی ئەڵێی خوشکێکی یان برایەکی پێ ئەڵێ ئەو ئاوە مەیتە توو ڕابن ئەیکەن بە شەڕ کە شتێکی بەسیتە ئەتوانێ بیاتە دەسی هێزیشی تیایە نزیکیشە لە تەنیشتیشیەتی یان هەر دێ بەلایە بە حاڵ بەریەکەوێ ئەم تووڕە ئەبێ پاڵی پێ ئۆنێ بۆ؟ چونکە ئەوەندە چۆتە ناو ناخی ئەم یاری و ئالوودە بۆ پێی تێگەشتی کاتی نەماوە بۆ کەسی بەرامبەر وزەی پێ نەماوە بۆ ئەم contact ەی کە ئەبێ لەگەڵ یەکتریا بیکەین کەواتە ئەمە نیشانەکانە کە ئێمە وەکو دایک و باوکان ئەتوانین پێی بزانین کە کە کاتێ پێشمان زانی چی بکەین هەندێ شت هەیە بە خۆت ئەکرێ هەندێ شتی تریش هەیە ڕەنگە بە پسپۆڕانی بوارەکە بکرێ. باش جا دکتۆر ئەگەر ئێستە دایکان و باوکان هەستیان کرد بەوەی کە مناڵەکەیان ئالوودە بووە بە یارییە ئەلیکترۆنیەکان، بەو ئایپادی کە بەدەستیەوەیەتی، بەو مۆبایلەی کە بەکاری ئەهێنێ، باشترین ڕێگە چیە بۆ ئەوەی وردە وردە دووری بخاتەوە لێی؟ چونکە ڕەنگە زۆربەی کات ئەمەمان بینیبێ بەداخەوە سزای ئەدات ئەڵێ ئەوە ئیتر تۆ بۆت نیە بە شێوازێکی زۆر ڕەق مامەڵەی لەگەڵ ئەکا، بۆت نیە کە ئەم ئامێرە بەکاربێنی، ئەمە چ کاریگەریەک لەسەر مناڵەکە دروست ئەکا، وای لێ ناکا زیاتر حەزی بۆ ئامێرەکە هەبێ، ڕێگەکان کە بە هێواشی وردە وردە دووری بخاتەوە لەو ئامێرانە بە شێوازێکی گشتی چین دکتۆر؟ بەڵێ ئێمە بەڕاستی بە پێی هەموو بەس باسی کوردستان ناکەین باسی تەواوی دنیا ئەکەین چونکە تەواوی مرۆڤایەتی ئێستا بەم کێشەیەوە ئەناڵێنێ. یانی هەر مناڵەکەی من و تۆ نیە لە کوردستان، مناڵی ئەمریکییەکیش، مناڵی ئەوروپییەکیش هەمان کێشەیان هەیە. دوو شتی سەرەکییان داناوە بەڕاستی بۆ ئەوەی کە ئێمە چارەی ئەمانە بکەین کە لە دەستی دایک و باوکەکانە. یەکەم ئەڵێ چی؟ ئەڵێ دیاریکردنی کات بۆیان. ئەڵێ کە تۆ کە دایک و باوکی ئەتوانی بۆیان دیاری بکەی لە کەی و چۆن و کەی. بۆ نموونە ئەڵێ تۆ ئەتوانی ئێستا من دیاریم کردووە لە ماڵی خۆما. لە ماڵی خۆما پێم وتون بۆ ژووری خەو بە هیچ جۆرێ مۆبایل ناچێتە ژوورەوە ئەمە یاسایە لە ماڵی منا باشە ئنجا کاتێکیش کە پێم وتن ئەو مۆبایلە لابە ئەبێ لای بەرێ ئنجا لە کاتی نان خواردنە بۆیان نیە مۆبایلەکەی پێی بێت و بیکات ئەمە دیاری کردنە تۆش ئەتوانیت مەسەلەن لەسەر مێزی نان خواردن بڵێی بە هیچ جۆرێک بۆو نیە مۆبایل بێنیتە سەر مێزی نان خواردنەکەت تێگەشتی لای بە چونکە تۆ دایک و باوکی ئەتوانی لە کاتی خەو دیسان ئەتوانی پێی بڵێی لە ژوورەکەتا نابێ تیای بێ. یان ئەگەر کەسێکیش با بڵێین لە ژوورێکی گەورەیا ئەخۆنەوانە ئەبێ فێریان کەی کە بەلاین کەمەوە بێ دوو مەتر سێ مەتر ئەم مۆبایلە لە تۆوە دوور بێ لە جەستەتەوە. پاساو هێنانەوە چی دکتۆر یانی هەندێک ئەڵێ مناڵەکەم نان ناخوا گەر ئەوانەی پێ نەبێ. بەڵێ ئەخر ئەمە خۆ ئەو مناڵە دایمە داوای ئەو شتانە ئەکا کە خۆی حەزی لێیەتی و تاقیشت ئەکاتەوە بزانێ تا چەنێ تۆ بە گریان یان بە وڕگرتن تۆ ئەچی بە دەمیەوە بەڵام ئەو کە تۆ لێو بڕیەوە خۆ چەنێک ئەتوانێ وڕک بگرێ ئەتوانێ 24 سەعات بۆ ماوەی یەک مانگ هەر ورک بگرێ شتی وا نیە تێگەشتی بەڵام ئەو ئەچێ چیەکا ئەچێ تۆ تاقی ئەکاتەوە بزانێ لە کوێ ئیتر بێزارە بیت و ئەڵێ ها چاوت دەرێ چکا هەمانە کە تۆ توڕە ئەبێ. کوڕ ئەڵێ دەبی ئەرێ چی دێ با لێی بێ خۆ من بۆ ئەومە وەنیە نا یان هەندێکیان هەیە ئەگرین یان هەندێکیان هەیە تۆ بۆ شتی تریش نەگەر بۆ مۆبایلە ئەبینی مناڵێک لە ناو بازاڕێکا پێیا بە عەرزا و ئەگری و لەبەر ئەوەی باوکی تاقی کرۆتەوە یان دایکی تاقی کرۆتەوە چەند جارێ شەرمەکا لە تاو کۆمەڵگا و لە تاوی خەڵک سەیری نەکا ئەو شتەی بۆ ئەکا کە ئەو ئەیەوێت ئەم مناڵەش هەموو جارێ ئەچێ هەمان تەسەروفات دووبارە ئەکاتەوە. تۆ نەخێر ئەبێ سوور بی لەسەر ئەم شتانەی کەم نەیڵێم ئەمە یەکێکە لەوانەی کە بەڕاستی لە تەواوی توێژینەوەکانی دنیایا باس ئەکرێ کە تۆ ئەتوانی دیاری بکەی بۆی تۆی بڕیارێ یان حەتا ئەتوانی دیاری بکەی کە چەند سەعات من کەسێک هاتووە بۆ لام کوڕەکەی بە هەمان شێوە زۆر بێ شومار لەسەر یاری بوو من کە هێنایان بۆ لای من کەوتینە ئیتفاقێ وتم چکا دایک و باوکی لێیان سەنبوو بە جارێ یاریەکانیان لێ سەنبوو ئەی زۆر بێ تاقەت ببوو تاقەتی خوێندنەوەی. واتە بە جارێک ئەبێ دکتۆر یەکسەر هەموو شتێکی لێ مەنع کەی بڵێ خراپە خراپە چکا من خۆم داوام لە دایک و باوکەکە کردەوە بیەرەوە لە هەفتەیەکا دوو ڕۆژ بیەرێ بەڵام دوو سەعات کاتی بۆ دانێ کاتێکیش کە زانیت ئەم کەسە ئەوەندە گۆڕایەڵی تۆیە ئەکرێ جارێک لە جارەکان نیو سەعاتی زیاتری بەیتێ بڵێی هەدیە بێ. لەبەر ئەوەی کە تۆ پابەند بووی بەمەوە تێگەی؟ باشە دکتۆر باسی ئەوەمان کرد. خاڵی دووەمیان تخوا با باس کەم بۆی خەڵک بیزانێ. خاڵی دووەمیان ئێمە کە بۆ چارەسەری ئەم کێشانەی مناڵ و ئەم شتانە هەمانە چییە؟ ئەڵێ خۆت ببە بە نمونەیەکی باش. چۆن؟ چۆن؟ مەسەن تۆ ئەگەر خۆت لە کاتی نانخواردنەکەیا مۆبایلەکەو پێ بێ و دایمە بە تەلەفۆن و بە یاریکردنەکەو خەریک بیت و لە نیوەی شەوا لەسەر جێگاکەت پاڵکەوتویت و پێت بێت و بە مناڵەکەشت بڵێ مەیکە، هەروەکو ئەو دکتۆرانەمان لێیە کە جگەرەکە بە دەمیەتی و بە نەخۆش ئەڵێ جگەرە مەکێشە. ئێ ئەمە ناکرێت. دەی ئەڵێ تۆ خۆت مەیکە لە کاتی نان خواردنا بۆ نمونە کە بەو وتوە مەیکە خۆشت لای بە. یان خۆشێ لەسەر جێگای خەو دای مەنێ. یان خۆشێ مۆبایلەکە دایمە بەدەستەوە نەبێ ئالودە بێ. من هەندێ کەس دێن بۆ لام ئەڵێ باوکی چی؟ ئەڵێ باوکی بەس لە دەوامێتەوە مۆبایلەکەی بەدەسەوەیە ئەڵێ منیش قسە لەگەڵ منیشا ناکا ئافرەتەکە ئەڵێ. ئەڵێ ئاگای لە مناڵ هەر نییە مناڵ بکەوێ نەخۆش بێ بسوتێ. تێگەشتی ئێ ئەمە نمونەیەکی خراپە بۆ مناڵەکە تۆ ئەگەر بەم جۆرە هەڵسوکەوت کەی ناتوانی بە مناڵەکەو بڵێ مەیکە خراپە ئەی ئەڵێ تۆ بۆ ئەیکەی کەواتە خاڵی دووەممان ئەوەیە کە تۆ بەراستی بتوانی خۆت نمونەیە بی ئەو شتانەی کە بە مناڵەکە ئەڵێی مەیکە خۆت نەوکردبێ پێش وەخت ئەژینا مناڵەکە گوێ لێ ناگرێ گاڵتەی پێیە ئەڵێ بۆ بۆ ئەو هەیە بۆ من نییە. باشە سنووردارکردنی دایک و باوک بۆ وەکو خۆت باسەکەی دوو سەعاتەکەی کە مناڵەکە ئەم یاریە ئەلیکترۆنی و game انە بکات تەنها بەوە دەبێت لێی گەڕێ یاریەکە بکات یان دەبێت لە سەرەتاشا باسم کرد بزانین چ جۆرە یاریەکی بۆ هەڵەبژێری یاری هەیە پەروەردەیی یاری هەیە توندوتیژی بڵاوەکات. نەخێر چاودێری کردن لەگەڵیا ئەڵێت ئەم تا تەمەنی سیانزەیان حساب کردوە باشە ئەڵێت تا تەمەنی سیانزە تۆ ئەبێ خۆشت لەگەڵیا هاوبەش بی چاودێر بی چونکە تا تەمەنی سیانزە ئەڵێ تۆ ئەتوانی لەگەڵیا هاوبەش بی ئەڵێ باشترین شتیش چۆنە کە تۆ هاوبەش بی ئەو یاریانەی کە ئەو ئەیکا هەندێک جار تۆ خۆت بڕۆ لەگەڵیا بیکە تۆ وەکو یەکێ بێ ئێسا بۆ نە ئەم Roblox و ئەم نەوعە Among Us و ئەم نەوع یاریانە هەیە بە team ئەکرێ. بێگومان. باشە ئەڵێ تۆی دایک یان تۆی باوک جارجار تۆ ببە بە یەکێکی ئەو team ە بۆی کە بزانی هەڵسوکەوتی ئەم مناڵەی تۆ لە ناو یارێکەیا چۆنە بۆی ئاگاشت لێ بێ ئەو چی ئەکا ئنجا داشیان ناوە لە دوای سیانزە بۆ 18 کە ئەمە هەر بە مێر منداڵ حسابە یان ئەڵێ بۆ ئەمانە خۆ تۆ ناتوانی لەگەڵیانا باڵ چونکە ئەوان داوای privacy خۆیان ئەکەن داوا ئەکەن کە زیاتر بە تەنیا بن تۆ ئا سەربەخۆ بن تۆ ئاگاو لێیان نەبێ تۆ لە ئەوان بچنە ژوورەکەی خۆیانەوە ئەڵێ بۆ ئەمانەش بەرنامەی زۆر هەیە کە تۆ ئەتوانی ڕەبتی بکەی بە مۆبایلەکەیەوە باشە خۆ ئەکرێ و ئاگاشی لێ نەبێ ئێستا من ماڵی خۆمان خێزانم ئەو بەرنامەی دابەزاندووە ئەو بەرنامەیە ئاگای لە مۆبایلەکانی ئەوانە چ سایتێک ئەکەنەوە. هەر سایتێک کە ئەیکەنەوە ئەو چاوی لێیەتی لێرەوە ئەیبینێ لەسەر مۆبایلەکەی خۆیەوە باشە بەرنامە زۆرە بۆ ئەوی کە تۆ بتوانی وەکو monitor ێک وەکو با بڵێین کۆنترۆڵکەرێک بەسەر مناڵەکەی خۆتەوە بەبێ ئەوی پێشی بزانێ بەبێ ئەوەی کە تۆش با بڵێین دایمەت دەنووک لێدانی بی بەڵام هەر کاتێکیش کە مەسەن زانیت لایدا سەیری شتێکی کرد کە تۆ پێو خۆش نییە ئیتر لە بە هەردوو بارەکەیا چونکە خەڵک هەر باسی توندوتیژی ئەکا بەڵام شتە ڕووتبوونەوەکانیش لە بەقەدەر توندوتیژیەکان خەتەرە تێگەی ئەبێت تۆ بە هەردوو بارەکەیا کە زانیت خەریکە لا ئەدا خەریکە بە ئاستێکی ترا ئەڕوا تۆ پیشانی بەی بڵێی من ئاگام لێ بوو لە فڵان کاتا بۆچی چووی. واتە یەکسەر ڕاستەوخۆ پێی بڵێی کە من ئاگادار بووم. بڵێ من ئاگادارم. بڵێ ئەوەتانێ سەعات ئەوەنە چونکە پیشانتەیە دەقەکەشی پێ پیشانەیە کە چ سایتێکی کردووەتەوە. کەواتە بەرنامە زۆرە کە تۆ بتوانی هاوکار بیت ئینجا بەرنامەی تریان ئێستا زۆر داناوە. کە تۆ ئەتوانی ئەم بەرنامانە داببەزێنی بۆ مناڵەکانێک کە لە خوار 13 ساڵەوەیە کە ئەمانە بەس ئەو ڤیدۆیانە ئەهێنێ کە تایبەتە بەو تەمەنە و و سوودبەخشیشن شتی لێوە فێرەبێ نەک شتی خراپ. ڕاستە. ئەوانەش دیسان یانی package ێکی زۆر گەورەیە کە شتی تری تیا نیە. ئەوانە ڕێگا بە ڕێکلام نادەن، ڕێگا بەوە نادەن کە لە ناو کێشەکانا شتێکی خەتەر بێتە ژوورەوە. کەواتە چونکە خەڵکێکی زۆر پێوەی ئەناڵێنێ، ئەوانەش کە خەریکی پڕۆگرامین و بەرنامە دروست ئەوانیش هەر مناڵیان هەیە زۆر جار. ئەوانیش بیری وا ئەکەنەوە کە بتوانن چۆن هاوکاری مناڵەکانی خۆیان و مناڵی تەواوی دنیا بن. کەواتە ئەم ژیانە خۆی دووبەرەیە، ئەوەی کە ئەیەوێ زیان بەخشێ بە قەدەر ئەوەی کە ئەیەوێ زیان ببەخشێ، بە قەدەر ئەوەش کەسانمان هەیە کە ئەیەوێ سوود ببەخشێ. باشی بڵاو بکاتەوە بێگومان وایە. دەست و چاو خۆش بێت دکتۆر تاها ئەحمەد.